هێزەکە دوو سەد چەکدار دەبن و بەسەر دۆڵ و چیاکانی ناوچەکەدا دابەش بوونا. ناوی هێزەکە هێزی ڕزگاریە. ئامال جیان گەڕانەوەی ئەو ناوچانەیە کە لە 16 ئۆکتۆبەر کەوتە دەست حەشدی شەعبی و سوپای عێراق. فریاد سەعدوڵڵا چەکدارێکی ئەو هێزەیە بە جێماوی ئەنفالە لە نۆکەسی خێزانەکەی تەنها خۆی و باوکێکی پیر ماونەتەوە. فریاد پێش 16 ئۆکتۆبەر پێشمەرگە بوو، بەڵام ئێستا بەخۆبەخشی لەنێو ئەم هێزەدا چەکی هەڵگرتووە. دەیانەوێت ناوچەکانی داودە بپارێزن لە هەڕەشەکانی حەشد، بەڵام هەر لەگەڵ ئەوەشدا مەترسی گروپێکی دیکەی هاتۆتە پاڵ. هێزێ پەیا بووە، کەس نازانێ چییە. ئێمە ئاترسین ئەم خەڵکە ڕەش و ڕووتەی ناوداوێشە، ئەم دێهاتانەیشە چەند جارێک ئەنفال بووە، ترسین جارێ تریش ئەنفال بێ. ئێمە بۆ پۆست و بۆ حیزبایەتی نایکەین. ئێمە تەنها بەرگری لە خاک و شەرەف و ناموس خۆمانەکەین. خۆتانیش پێشتر ناو دووز خورماتوتان بینیوە، ئاگەدارن لە وەزعەکە، چی بەسەرا هاتۆ و چی ڕووی داوە. ئەتوانم بڵێم جینۆساید، ئەتوانم بڵێم ئەنفالە. ئەوانەی کە هاتوونەتە نێو ئەم هێزانەوە زۆربەیان لەلایەن حەشدی شەعبیەوە، ماڵەکانیان سووتێنراوە و تەقێنراوەتەوە، داواکراویشن، بەڵام ئەمان گوێ نادەن. دەڵێن بەرخودانی کورد بەردەوامە و سەرکەوتن بۆ ئێمەیە. قسەیەکەی ئەڵێ تۆڵە بە سەبرە، ئەمە بە زەبرە، ئیشەڵا ئێمە ئەگەڕێینەوە. ئێمەمە یەکەم جارمان نییە و دووەم جارمان نییە. ئێمەشەڵا سەرکەوتوو بووین لەگە ناخۆشیەک مایش بێ، واتێ نەگەن بژنانی کوردی سەوابزانی ئێمە کورد تەواو بێ. جیاواز لە سیاسیەکان بیر دەکەنەوە و پێیان وایە کە خورماتوو دەبێت بەهێز کۆنترۆڵ بکرێت، نەک بەڕێکەوتن، چونکە مێژوویەکی تاڵیان بەڕێکردووە لەو ڕێکەوتنانەی کە کرا دواتریش لەلایەن حەشدی شەعبیەوە پێشێل دەکرا. هێزی ڕزگاری دەیەوێت دوور لە دەستی حیزب کارەکانی خۆی ئەنجام بدات، چونکە پێیان وایە هەمووان جێیان هێشتن. ئەگەر خەڵکی خۆبەخش نەبووایە، زۆر لە شنگال خراپترییان بەسەردا دەهات. هێزەکەمان هێزێکی ڕزگارکردنی دووز خورماتوو نییە، بەس کەرکووش هەمان وەک دووز خورماتوە لێلێمەیە. یەک ئازارێک ئێشیکەیە، کۆمەڵی خۆبەخشین. ڕزگارکەم لەو برایانە هەر کەسێک لە هەر شوێنێکە لە هەر چوار پارچەکە بێتە هاوکارمان. ئێمە خارج بەدەر حزبی و حکومی ئەمانەین. هێزی ڕزگاری لە دەوروبەری ناحی زنانە جێگیرن. ئەوان شارەزای ناوچەکەن و دەڵێن ئەگەر ئەو دۆخە زیاتر بخایەنێت، ئەوە پشت بە هەوڵەکانیان دەبەستن بۆ کۆنترۆڵکردنی خورماتوو. هونەر ئەحمەد، رووداو، گوندەکانی ڕۆژەڵاتی خورماتوو.